یانی زۆر جار هونەری پەیوەندیەکان زۆر زۆر گرنگە کە ئەبێ هەموو کەسێ بیخوێنێ بیزانێ هونەری پەیوەندی چۆن بکە دروست کەم لەگەڵ دەوروبەرەکەمە یانی تۆ بتەوێ نەتەوێ لەناو دەوروبەرێکا ئەژیت باشە کە لەناو دەوروبەرێکا ئەژیت بەردەوام تۆ ئەڵی قسەم لەسەر ئەکەن بەردەوام ئەڵی بە چاوی نەوعێکەوە سەیر مەکەن بەردەوام گومانت بۆ دروست ئەکەن بەردەوام شت ئەڵێن لەسەرت شتەکە کە واش نییە تۆ ئەڵی من تەجمیلێکم کردو توانەوە پارەکە مدیرەکە بۆی یاوە کە واش نییە وایە کەواتە بەردەوام ئەم شتانە لەسەر تۆ دروستەکەن دیارە ئەم شتانە لەگەڵ ئەو دەوروبەرەیان ناگونجێت کەواتە تۆ ئەبێ هونەری پەیوەندیەکانت بەهێزکەی بزانی دەوروبەر چیان ئەوێ چۆنیان ئەوێ خۆ من ناڵێم تۆ بەدڵی ئەوان بیرکەرەوە بەدڵی ئەوان قسە بکە نا لە بیرکردنەوە تۆ ئازادی لە قسەکردن تا تۆ ئازادی بەڵام لە هەندێک شتا کە پەیوەندی بە دەوروبەرەکەتەوە هەیە ڕاستەوخۆ ئەبێ تۆ پەیوەندی دروستکەی بزانی چەندێک من لەگەڵ ڕای ئەوان نابم و چەندێکیش کاریگەر بم بە قسەی ئەوان و چەندێکیش ئەوان کاریگەریان نەمێنێ لەسەرم بۆ شێوازەکەواتە بێت تۆ بگەڕی بە دوای چارەسەرێکی گونجاوە. باشە ئەکرێ دکتۆرە گیان لەبەرەی من تەنۆلە لەبەرەکەم تۆ ئەو هاوپیشەکەم هەستێ قسە لەسەر ئەخلاقی من خۆی ئەمە ڕاست نییە ئەوەی کە ئەوی کە هیچ ڕاست نییە ئەو شکەی کە ڕاست نییە یعنی خەسا من مبرر ناهێنمەوە بۆ قسەکەی ئەوان کە بڵێ ئیتر ئەوان ئازاد بن بە هەوەسی خۆیان قسە و باز لەسەر تۆ دروستکەن ئەوانیش بۆیان نییە بەو شێوازە قسە لەسەر تۆ دروست کەن بەڵام ئێستا ئێمە ڕاستەخۆ لەگەڵ تۆیا قسە ئەکەین ئەگینا ئەوانیش بێت من بەوانیش ئەڵێم کە نابێت ئەوانیش ئاوا بەو شێوازە قسە لەسەر تۆ دروست کەن ناکرێ بۆ نموونە بەردەوام خەریکی قسە هێنان و قسە بردن بن جا خۆ ئەوەش ئەگەر قسە هێنان و قسە بردنیش ئەوەش خۆی گوناحباریە بۆ خۆی ئەوەش بۆ خۆی ئەبێ با باجی ئەوە بن کە سزایان هەیە کە لە چۆن قسە و باس بۆ خەڵکێک دروستەکەن ئەبێ ویژدانیان هەبێ لەوەیە چونکە ئەمەش ئەگەر بە پێی ئاینی پیرۆزی ئیسلامیش سەیریکەی ئەمە گوناحباریە کە تۆ قسە لەسەر کەسێکی تر بکەی کە تۆ تۆمەت بۆ کەسێکی تر هەڵبەستی بەبێ ئەوەی کە ئەم شتە ڕاست بێ کەواتە ئەوانیش خەتابارن کاتێک کەم قسە ناکەن بەڵام ئێمە لەگەڵ تۆین ئێستا ئێمە ئێستا لەگەڵ تۆیا قسە ئەکەین ئێستا ئێمە تۆی بەرەو ڕوو لەگەڵ تۆین. نا ئەنی ئەو قسانەشی کە دروستیەکەن هیچی ماقول نین من جاری وا هەبوو براکەم هاتووە بە شوێنما لە ژوورۆ دوای ڕۆژی دوایەوە بیستمەتەوە وتیانەوە تەواو ئەنی بۆ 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 شێوەی لە بەرەی من تەنورەیەکم لە بەرا براکەم هاتووە بە شوێنما تۆ بڕۆی یعنی قسە لەسەر من دروستکی مراجعێک ناوێرێ بێت یەکسەر هەموو یەت ئاوا بە دیارمە ئەوسێ بزان ئەم مراجعە چ لەم چی لەگەڵ منە ئەڵێ ئەچمە لای مدیرەکە لە پشتی دەرگاوە گوێ ئەگرن ئەنی تەقەی پێڵاوەکەم بێت ئا ئاوا سەیر مەکەن نازانم سەیری چێکەن ڕۆژێکیان لەسەر قادرمەکانە کەوتم خەریک بووم لەم پشکە ئوستاد دکتۆرە گیان ئەنی نازانم چی بکەم مستەمڕ بە دوای منەوەن بۆ هەموو کونێک یعنی قسەیەکەکەم گوێم لێ ئەگرن تەلەفونەکەم گوێم لێ ئەگرن بەس لەبەر خاتری جلەکانم ئێ ڕۆژێکیش لەبەری نەکەم ئەڵێم بۆ لەبەرێ نەکردووە ئەی بەڕێوەبەرەکەتان چی ئەڵێت؟ بەڕێوەبەرەکەمان مشکلەی نییە. کێشەی نییە ئەو؟ ناوەڵا. پشتگیری شتەکە؟ نەک پشتگیری یانی هیچ قسەیەکی لەسەرەوە نەکردووە. نا لەسەرم قسە و باسی کە دروستیەکەن نایەت کۆبوونەوەیەکیان لەگەڵا بکا بڵێ نابێ بەو شێوازە قسە و باس دروست کەن؟ وەڵاهی پێم وتووە بەڵام ئەویش ئەڵێت من چی بکەم ئەوە قسە و باسی بینی خۆتانە من ناتوانم تەداخول کەم من چەند جار چەند جارێک یەک دوانێکیانی بانگ کرد بەڵام وتیان نا ئێمە شتی وامان نەوت و ئەمەمان نەکردو ئەومان نەکردووە ئەنی لەو بینیان من تاوانبار دەرکەوتم دوای مۆزواکەش کەەوە بەسەر نیانوت تۆ خۆشتەکە ئەکەیت و خۆشێ قسە هێنیتە سەر خۆ ینی هێشتا من خەتابارەکەن خۆیان قسەکەکەن و دوایشڵەن تو خۆوا بەخۆتەڵی تو خۆ قسە بە خۆ دروستەکەی تۆ خۆتێتەوە ببێ بە مۆزوع ئەنی من بۆچی ئەمە ببم بە مۆزوع ئەنی بەس لەبەر خاتری جلوبەرگەکانم.